بەناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز و خۆشەویست کێشەی نەوت و بوجە لە نێوان هەرێم و بەغداد بەردەوامە تاکو ئێستا نەتوانراوە پشتی هەرێم لە پرۆژە یاسای بودجێ عێراق بۆ ساڵی 2019 زیاد بکرێت. بە میواندارێک لە بەڕێزان لە ستودیۆی سەرەکی دکتۆر بەختیار شاوەیز ئەندامی پەرلەمانی عێراق لە هەولێریشەوە دکتۆر فازڵ نەبی بریکاری پێشووی وەزارەتی دارایی عێراق تاوتوی ئەم پرسە دەکەین. سەرەتا ڕاپۆرتێک دەبینی. کێشەی زیاد نەکردنی بەشە بودجەی هەرێم لە پرۆژە یاسای بودجێ عێراقدا بەردەوامە و ئەندامێکی لیژنەی دارایی پەرلەمانی عێراقیش وەزیری دارایی بە بەرپرسیار دەزانێت لە زیاد نەکردنی پشتی هەرێم. ئەحمەد حاجی ڕەشید ئەندامی لیژنەی دارایی پەرلەمانی عێراق بە پەیامی ڕاگەیاند زیاد نەکردنی پشتی هەرێم لە دەسەڵاتی پەرلەمانتاراندا نییە، بەڵام وەزیری دارایی کەم تەرخەم و بەرپرسیارە لە زیاد نەکردنی بەشە بودجەی هەرێم. ئەحمەد حاجی ڕەشید ئەوەش دەخاتە ڕوو وەک فراکسیۆنە کوردیەکان نامەیەکیان ئامادە کردووە بۆ حکومەتی هەرێم و داوا دەکەن پابەند بێت بە ڕادەستکردنی 250,000 بەرمیل نەوت لە ڕۆژێکدا بۆ ئەوەی بەغدا 9 تریلیۆن و 700 ملیار دینار بنێرێت. هاوکات هۆشیار عەبدوڵڵا ئەندامی لیژنەی دارایی پەرلەمانی عێراق ئاماژە بەوە دەکات حکومەتی هەرێم ئامادەی خۆی بۆ پابەندبوون بە یاسای بودجێ عێراق نیشان نەداوە. ئەو پەرلەمانتارە دەژڵێت مەلەفی نەوتی هەرێمی کوردستانی بەرەو وێرانە بردووە، دەبێت فشار بکرێت بۆ پابەندبوونی هەرێم بە یاسای بودجە. ئەوە بەهۆی سیاسەتی نەوتیەوەیە کە هاوکێشەکان لە هەڵبژاردنەکانە بەم شێوازە گۆڕدران لە هەرێمی کوردستانە. ئەوە بەهۆی سیاسەتی نەوتیەوەیە کە میدیایەک ئێستا فەزای گشتی هەرێمی کوردستانی داگیر کردو خەریکە مجتەمەعەکە بە تەواوی لە ڕووی ڕۆشنبیریەوە لە ناو دەبات. مەلەفی نەوتی بێدەنگبوون لەی بەم شێوازەی کە هەیە تاوانێکی گەورەیە. بۆیە پێم وایە ئەبێ هەمومان فشار بکەین بە ئاراستەی ئەوەی کە ئەبێ هەرێمی کوردستان ئیلتیزام بکات بە 250,000 بەرمیلە و ئەبێ هەرێمی کوردستان ئیلتیزام بکات بەوەی کە نەوت لە ڕێگەی سۆمەوە بفرۆشێ بۆ ئەوەی چیتر گروپێکی سیاسی چەند کەسێک لایەنێکی سیاسی نەتوانێت کۆنتڕۆلی مەلەفی نەوتی بکات، چونکە کۆنتڕۆلکردن و مانەوەی مەلەفی نەوت بەم شێوازە وێرانکردنی نیشتیمانەکەیە، وێرانکردنی هەرێمە، وێرانکردنی کۆمەڵگەکەیە لە هەموو ڕوەکانەوە. لەلایەکی ترەوە ڕۆژنامەنووس سەرتی بۆیسی کەریم لە لاپەڕەی تایبەتی خۆی لە فەیسبوک ئاماژە بەوە دەکات پارتی دیموکراتی کوردستان تاگلایانە ڕێکەوتنی نهێنی لەگەڵ عادل عەبدولمەهدی سەرۆکوەزیرانی عێراق کردووە بۆ ئەوەی نەوتی هەرێم تەسلیمی بەغدا نەکرێت. سەرتی بۆیسی کەریم دەڵێت بەپێی ڕێکەوتنەکە بە هەمان شێوەی ساڵی 2018 ئەم ساڵیش حکومەتی هەرێمی کوردستان ڕۆژانە 250,000 بەرمیل نەوت ڕادەستی بەغدا ناکاتەوە. لە بەرامبەریشدا بەغداد وەک ساڵی ڕابردوو بڕی 370 ملیار دینار بۆ هەرێم دەنێرێت. لای خۆشیەوە دکتۆر بەشیر حەداد جێگری دووەمی سەرۆکی پەرلەمانی عێراق بە ماڵپەڕی فەرمی حیزبەکەی ڕاگەیاندووە بە هیچ شێوەیەک ڕێگە نادەن پرۆژە بودجە بەم شێوەی ئێستا تێپەڕێنرێت و لەبەر ئەوەی زۆرینەی داواکاریەکانی کورد جێبەجێ نەکراون و پرسی نەوتیش بە چارەسەر نەکراوی ماوەتەوە. لە پرۆژە یاسای بودجێ عێراق بۆ ساڵی 2019 پشکی هەرێمی کوردستان بە لەسەدا 12.67 جێگیر کراوە کە دەکاتە 9 تریلیۆن و 700 ملیار دینار. لە بەرامبەریشدا حکومەتی هەرێم دەبێت ڕۆژانە 250,000 بەرمیل نەوت ڕادەستی عێراق بکات. جارێکتر سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز، سوپاس بۆ میوانەکانمان کە دکتۆر بەختیار بەخێر بنەگە سەرتە لە بەڕێستانەوە دەست پێ بکەین. پەرلەمانی عێراق بۆ مەسەلەی بودجە بەکوێ گەیشتووە چەند خوێندنەوەی بۆ پرۆژە یاسای بودجە کردو؟ بەڵێ زۆر سپاس دەکەم. دیارە خۆشتان متابعەیەکەن بەردەوام لەگەڵ ئێمەدا کە پرۆژە یاسای بودجە لەم هەفتەیەدا کە لەوێ بووین تەبان ئەمڕۆ هاتینەوە ئەم شەو کە خوێندنەوەیەکەمی بۆ کرا و ئەمڕۆیش خوێندنەوەی دووەم دەستی پێکرد. هەرچەند جەوی ناو کۆبوونەوەکەی ئەمڕۆ زۆر شڵۆق بوو، تەوەتورێکی زۆری پێوە دیار بوو بەهۆی ئەوەی کە دەنگ ئەدرا لەسەر تەواوکاری کابینەکەی عادل عەبدولمەهدی حتا لە قۆناغی یەکەما بەرەو ئەوە بچوو کە جەلسەکە تێکچێ و کۆتایی پێبێ، بەڵام
ئەوە بوو سەرۆکایەتی پەرلەمان بڕیاریدا کە ئەو فەقەرەی کە پەیوەندی بە پرۆژە یاسای بودجەوە هەیە کە کۆتا خاڵی دانیشتنەکەی ئەمڕۆ بوو بهێنێتە پێشەوە بۆ ئەوەی لەو بینەیە سەرۆکی پەرلەمان لەگەڵ سەرۆکی کوتلەکانە بچنە دەرەوە کۆبنەوەیەک بکەن بۆ ڕێکەوتن فعلەن هەروایشیان کرد چوونە دەرەوە دوای ئەوەی کە جۆرێک لە ڕێکەوتنێکی جوزئی هاتارەوە ئەو بوو 2 وەزارەت دەنگی پێدرا وەزارەتێک سقوتی کرد وەزیری دیفاعی کە فەیسەڵ جەربا بوو مڕەشەح بوو ئەو بوو یعنی مەبەستم لەوەیە ئەمڕۆ بە شێوەیەکی قانونی و دەستوری خوێندنەوەی یەکەم بۆ پرۆژە یاسای خوێندنەوەی دووەم بۆ پرۆژە یاسای بودجە کرا و مناقەشە دەستی پێکرد وەبزانام 2 پەرلەمانتار 3 پەرلەمانتار قسەیان کردووە ئەوە مۆزۆعی دەنگدان لەسەر بودجە لەسەر وەزارەتەکە هاتەوە کەواتە ئێمە ئێستا لە تەواو تقریبا لە مەراحیلی کۆتایی بودجەداین نەک ئەوەی لە سەرەتا بین چونکە بەپێی دوای خوێندنەوەی دووەم ئامادەیە بۆ پەسەندکردنی کۆتایی خۆی عادەتەن قۆناغەکان بەم شێوەیە قۆناغی یەکەم کە دێتە پەرلەمان ئەلبەت لە پەرلەمانە ئەگەر وەربگیرێ دەسەکرێ بە خوێندنەوەی یەکەم لیژنەی مالیە خوێندنەوەی یەکەمی بۆکە و هیچ کەسێک مناقەشەی ناکە خوێندنەوەی دووەم جارێکی تر خوێندنەوە لە دوای ئەوە مناقەشە دەستێکە ئەو ئەندام پەرلەمانانەی کە قسەیان هەیە لەسەر بودجەکە بە فەرمی لەناو پەرلەمانە قسە دەکەن دوای ئەوەی کە ئەمە تەواوە بێت تەمان عادەتەن ئەو خوێندنەوەی دووەم زۆری پێچێت 2 جەلسە 3 جەلسەی ئەوێت بۆ ئەوەی چکە ژمارەیەکی زۆر لە ئەندامانی پەرلەمان ناوەنووسن بۆ مداخەلە دوای ئەوەی کە خوێندنەوەی دووەم تەواوە بێت تەمان ئێمە ئێستا لە ناوەڕاستی خوێندنەوەی دووەمان یانی خوێندنەوەی دووەم تەواوە بێ لیژنەی مالیە هەموو ئەو ملاحەزاتانی کە ئەندامانی پەرلەمان و فراکسیۆنەکان یان بە شێوەی جەمع یان بە شێوەی تاک خسویانەتە ڕوو لە ئەسنای مناقەشەکەدا ئەیبەنەوە ئیتر دەستکاری ئەکەن یعنی زۆرترین تەرکیزەکرێتە سەر ئەو خاڵە جەوهریانەی کە بۆ نمونە ئەندامانی پەرلەمان لەسەر خاڵێک زۆر ملاحەزەیان هەبووە ئەو کاتە بەپێی ئەو حاڵەتی کە خۆیان ئەو دەسەڵاتی کە خۆیان هەیەە و ڕێککەوتنیش لەو بینایە ئەی تقریبا دائما 15 بۆ 20 ڕۆژێکی پێچێکە لیژنەی دارایی لە دوای خوێندنەوەی دووەمەوە ئامادەسازی بۆکە بۆی سیاغی ئەخیر حازرەکرێ مەرحەلەی سێم بریتە لە تەسوید لە تەسویدی شام ناقەشە نییە باش ئێستا تەنیا کوردە ینی نیگەرانەیە خودلایەنەکانی تریژ نیگەران بە دیاریکراوی کێتر جگە لە کورد نیگەرانەوە نیگەرانێکە لەسەر چییە؟ جگە لە کورد ئەتوانم بڵێم زۆربەی هەرە زۆری فراکسیۆنەکان و پەرلەمانتارەکان نیگەرانن حتا ئێمە 2 مانگ نەمان هێش خوێندنەوەی یەکەمی بۆ کرێ یعنی حاڵەتێک بوو نە پەرلەمان وەری ئەگرت نە ئیشی گەڕاندەوە بۆ حکوومەت یعنی ئەمە یەکەمین جار بوو ئەم شتە ڕوویە بۆ پەرلەمان وەری نەئەگرت لەبەر ئەوەی کە خەلەلی زۆری تیا بوو کورد ملاحەزەی زۆر گەورەمان هەبوو لەسەری بەشێکی زۆر لە ئەندامانی پەرلەمان لە پارێزگاکان سونیەکان لە مووسڵ لە دیالە لە ئەنبار لە کەرکووک لەوێ ئەمانە هەر هەمویان ڕەفزیانەکردەوە هەروەها پارێزگای بەسڕەیش بەهۆی ئەو حاڵەتی کە لەوێ ڕوویداوە کە بینیان لە ناو بودجەکەیە ڕێژێکی زۆر کەم دانراوە بۆ ئەو پارێزگایە و وعدەکانی حکوومەت لە تەوفیری فرص للعمل یعنی دەستەبەری کار بۆ خەڵک لەوێ کە 10,000 هەلی کار وعدی پێدرا بوو ئەمانەیتیانە بوو ڕێژێکی کەم بۆ پارێزگاکە دانرا بوو هەل لە ڕەفزا بوو یعنی بەڵام لەلایەکی تریشەوە حکوومەت زەختی ئەکرد لە سەرۆکایەتی پەرلەمان بۆ ئەوەی ئەم ساڵ نەینێرێتەوە بۆ حکوومەت چونکە بە گەڕانەوەی بۆ حکوومەت ڕاستەوخۆ ئەچووە فەسڵی تەشریعی دووەمەوە یعنی بودجەکە بۆ 4-5 ماڵی تر دووە ئەکەوت عێراق جارێکی تر ئەڕۆشتەوە ناو قەیرانێکی گەورەوە لە ڕووی اقتصادی و لە ڕووی نەبوونی بودجە و لە ڕووی جێبەجێ نەکردنی ئەو بەڵێنانەی کە حکوومەت دابووی بۆ ئەوەی جێبەجێ بکە لەبەر ئەم هۆکارە ئێمە حەلێکی وەسەتیمان دۆزیەوە یعنی نێشمان ناردەوە بەڵام ڕازیش نەبووین بە پرۆژە یاساکە چۆن لە ناو پەرلەمانە اقتراح کرا کە لیژنەیەک دروستەکرێت لە بینی پەرلەمان و لە بینی حکوومەت لیژنەیەکی مشتەرەک لیژنەی حکوومەت بە سەرۆکایەتی وەزیری دارایی عێراق لەگەڵ وەزارەتەکەی و وەزارەتی تەختید لەگەڵ لیژنەی
دارایی پەرلەمان ئەوە ئەنجامەکەی چی بوو بۆ ئەنجامەکەی ئەوە کە هێنایانەوە یعنی ئەم دوو مانگە هێناویانە هیچ گۆڕانکاری کراوە هەندێک گۆڕانکاری تیا کراوە بەڵێ بەنسبەت کوردەوە شتێکی زۆر کەمە ڕێژەی لە سا 12.67 وەکو خۆی ماوەتەوە بەڵام لە نەفەقاتی سیادی بڕی 481 میلیارد دینار هێنراوەتە سەر ناو ئەو بابی کە مەسەلەی بودجە و موچەی خەڵک و بابی تەشغیل. سپاس دەکەم کاک دکتۆر فازڵ زۆر سپاس بۆ بەڕێزیشتان بۆ ئامادەبوونتان لە بەرنامەکەماندا بە حکومەوەی کە بەڕێزت ماوەیەکی زۆر بریکاری پێشووی وەزارەتی دارایی عێراق بووی ئێستا بودجەی پرۆژە یاسای بودجە هاتووت ناو پەرلەمان و خوێنەوەی دومیشی بۆ کراوە بەشێک لە پەرلەمانتاران گلیان لە وەزیری دارایی هەیە لە زیادنەکردنی پشکێرێن بۆ لە سەڵات چواردە بەڕێز لە ناو وەزارەتی دارایی بووی وەزیری دارایی و دەسەڵاتی هەیە پشکی هەرێم زیاد بکات؟ پێشی سپاس لۆ جەنابەت سڵاوم لۆ میێوانە بەڕێزەکەت و لۆ بینەرانی خۆشەویست بە حەقیقەت مەسەلەی ئایا دەسەڵاتی هەیە نا هەمومان دەزانین فترەیەک پێش ئێستا ئەو بودجەیە پێش ئێستا ئامادەکرا بوو پێش حکوومەتی نوێ وەدرا بۆ پەرلەمان بەڵام لەبەرەوەی بودجەکە زۆر ناحەقی تێدا و بەرامبەر بە هەرێمی کوردستان و ناحەقیەکان ئەوەندە گەورە و ئەوەندە غێرقانونی بوون لۆیە هەمومان هاتینە دەنگ لەسەری و تواندرا کە ئەو بودجەیە لە پەرلەمان دوای ئەوەی کە با بڵێین ئەو لیژنەیە دامەزرا لە بینی پەرلەمان و حکوومەت ئەو بودجەیە گەڕاندرایەوە حکوومەت کە گەڕاندرایەوە حکوومەت بە حەقەت بەڵێ حکوومەت و بە تایبەتیش وەزارەتی دارایی چونکە وەزارەتی دارایی مەسئولە لە دانانی بودجە دەیانتوانی کە هەموو شتەکان چاک بکەن هەموو ئەو ملاحەزاتانەی کە هەبوون ملاحەزاتەکان بە حەقەت ئەگەر تەنها سێ-چار خاڵیان چاک کردوایە بە حدودی 6 تریلیۆن و نیوی تر لۆ کوردستان زیاد دەبوو بەداخەوە من بە حەقەت قسەم لەگەر هەندێک بەرپرسانیش کرد لە وەزارەتی دارایی و وعدیش ئەوە بوو کە بەڵێ دەبی ئەو خاڵانە چاک بکرێنەوە خاڵەکان زۆر دیار بوون زۆر وازح بوون لە نەفەقاتی سیادی ئەوەی باسی دەکەین دائیمەن مەسەلەی با بڵێن مستحقاتی شەریکاتی نەوت کە بە حدودی 12 تریلیۆن و نیو زیاتر دانرایە لۆ عێراق ئەوە لە ضمنی نەفەقاتی سیادی نەبووە لە ساڵانی پێشووتر کە من لە بەغدا بووم چونکە ئیتیفاق کرا دواتر کە هاتەوە نەفەقاتی اعتیادی ئەگەر لە نەفەقاتی سیادی بی ئەوە دەبێت کوردستان 17% لێوەرگری ئەگەر بگەڕێتەوە نەفەقاتی اعتیادیش دیسان کوردستان 17% لێوەردەگری ئەوە 12 تریلیۆن نیو زیاتر ینی تەنها 17%ەکەی وە دەیکرد 2 تریلیۆن و نیو فحین ئەوان چوونە خۆیان بەشتی لاوەکی مەشغول کردێت چەند نەفەقەیەکی سیادی بەسیتیان لادایە پشتی هەرێم لە جیاتی ئەوەی 6 تریلیۆن نیوەکە بگەڕێتەوە تەنها 480 ملیارە گەڕایتەوە بزانە ینی کەناکە 6 لە سەتی داواکاریەکانی کورد ئەنجا تەماشای ئەوە بە حەقەت خلەلێکی گەورە بووە لە حکوومەتی نوێ خلەلێکی گەورەیە لە حکوومەتی نوێ هەمومان گلەیمان لە حکوومەتی نوێ هەیە چونکە حکوومەتی نوێ کورد بە تەواوی با بڵێن بێعتیبار شەریکە لەو حکوومەتە و دەبوایە ئەو شتانە چاک بکاتەوە ئیزافەتەن لەسەر ئەوە حکوومەتی عێراق خۆی وەزارەتی تەختیت جوزەکە لە حکوومەتی عێراق وەزارەتی تەختیت خۆی کە کتاب نووسراوەک دەکات لۆ حکوومەت و لۆ پەرلەمان دەڵێ کاکە نسبەی کورد بە گوێرەی ئەحسایاتی ئێمە 13.9 واتە نزیکەی 14%. باشە تو کە کتابێکی ڕسمیت لۆ هات ئەو کتابە ڕسمی ئەسڵەن کافیە لۆ ئەوەی کە پشکەکە بکەیە 14%. چونکە خۆت وەکو حکوومەت بە خۆت دەڵێی کاکە نسبەی هەرێمی کوردستان نزیکەی 14%. باشە معقولە تو حکوومەت خۆت بە خۆت بڵێ نزیکەی 14%، بەڵام بگەڕێ سەر 12.67%ەکەی تر. ینی خلەلێکی زۆر گەورە بەداخەوە لەو حکوومەتە نوێش هەیە لە مەسەلەی بودجە و لە مەسەلەی زۆڵمکردن لە خەڵکی کوردستان. بەڵێ بەس کاک تۆرە ئەوەی کە بەڕێزت باست کرد ئەو 6 تریلیۆنە دەتوانرای زیاد بکرابەیە بەڕێز دە و تێبینات گەاندووە بە بەرپرسانی وەزارەتی دارایی عێراق یاخود بە شاندە کوردیەکان وتووە کە دەتوانێت لەو ڕێگەیەوە 6 تریلیۆن بۆ هەرێم زیاد بکرێت. بەڵێ ئێمە لەسەر فەرمانی بەڕێز کاکنێچیروان بارزانی سەرۆکی حکوومەت دانیشتین لێرە لە هەولێر لەگەڵ وەزارەتی دارایی وەزارەتی پلاندانان و نوێنەری جەنابیان و مەزموعەیەک لە خوبەڕایی هەرێم. من لەوێ ئەو شتانم هەموو تەقدیم کرد و تەوان باعتبار دوو مقتەرەح بوو. مقتەرەحەکەی من ئەوە بوو کە خۆمان بەشتی لاوەکی مەشغول نەکەین ئەو چەند خاڵە بدەین. تەوان خاڵەکان
بە سوپاسەوە کاک دکتۆر ئامان زەڕەحیم نووسیەوە ئەجا دواتریش مبڕڕاتیشم نووسی لۆیان لۆی یاندانێ لۆی لۆ هەر خاڵک ئێمە مبڕاتی قانونیمان هەبی بەڕێز کاک دکتۆر ئامانز حقەتەن ئەو مبڕاتانشی نووسی بەڕێز سەرۆکی حکوومەت موافق بوو لەسەر ئەو مقتەڕەحی دووەمی پەسەند نەکرد کە لایەن هەندێک برادەری ترەوە هاتبوو و ئەو مقتەڕەحەیە بەڵێ بەڕەسمی درایە بەڕێز کاک فواد حوسێن وەزیری دارایی و حکوومەتی عێراق و هەروەها هەندێک لە ئەندامانی پەرلەمانی کورد لە بەغدا و شتەکان هەموو شتی قانونی بوون مبڕاتی قانونیمان تەقدیم کرد هەمووی بەڵام بەداخەوە حکوومەتی نوێی عێراق دیارە گوێی نەداوێتە ئەو مقتەڕەحانە و لە جیاتی ئەوەی کە ئەو زوڵمەی کە دکتۆر عەبادی لە ساڵی 2018 و 2019 لۆ موازنەی 2019 تەوان لە کوردی کرد بەداخەوەوانیش هەمان زوڵمیان لە کورد کرد جارێکی تر. بەڵێ بەس کاکتۆر بە کورتی ینی ئەو بەڕێز وتە 6 تریلیۆن توانرا زیاد بکرابێ لە چ ڕێگەیەکەوە بە کورتیانی ئەو لایەنەیە کە دەتوانرا 6 تریلیۆن بوارێم زیاد بکرێت زیاد نەکراوە چی بوون؟ ئەزانی تەنها سێ فەقەرەیان لە حدودی 3 تریلیۆن زیاتر ینی زەربەیان لە حکوومەتی هەرێمی کوردستاندا یەکەچیان ئەو 12 تریلیۆن کە باسم کرد بە جۆرە و ئیتیفاقی لە بینی حکوومەتی بەغدا و حکوومەتی هەرێم هەبوو لە ساڵانی پێشووتر ئەوەیان دەچوە نەفقاتی اعتیادی 12 تریلیۆن و ئەگەر چۆن نەفقاتی اعتیادی ئەتوو 17% لێوەرگرە مەبلەغێکی گەورەیە ئەنجا یەک مخالفەی قانونی زۆر گەورەیان کردیە چونکە ئیتیفاقەکە ئەوەیە دایمەن کە نەفقاتی سیادی و حاکیمە لە ئیجمالی نەفقات دەردەکرێت و دوای 17% لۆ کوردستان حساب دەکرێت بەداخەوە ئەوانە دوای دەرکردنی نەفقاتی سیادی و حاکیمە هاتوونە دوو نەفقەی تریش کە ئەسڵەن کوفرەتو لە ئیجمالی نەفقاتی دەربکەی لەبەرەوەی هیچ ڕەبتی بە مەسەلەی کوردستانەوە نییە کە تو لێ دەربکەی ئەویش مەشاریعی ئیستیسماری کە لە ڕێگای قڕوزی ئەزرەبی جێبەجێ دەکرێت بە حدودی 4 تریلیۆن شتێکی وایە جارێکتر ئەوەشیان لێ دەرکردیە لە جێگای تریش تریلیۆن و نیوەک مستحقاتی مقاولینی عێراقیان لێ دەرکردیە ئەنجا حسابی پشتی هەرێمیان کردیە ئەوە مخالفەتی زۆر گەورەیە واتە 4.5 بە 1.6 لەوێش 12.5 و 8.5 17% لە 8.5 حساب کە چەند دەکات مەبلەغەکە ئەجاوەرە نسبەکەش بگەڕینەوە 17% 6 تریلیۆن زیادە بوو لە هەرێمی کوردستان تەنها بەو سێ چار فەقەرەیە زانی بەبێ ئەوەی خۆمان مەشغول بکەین بە فەقەراتی لاوەکی و بەشتی ئەولا ئەولا. بەڵێ کاکتۆر بە کورتی وەڵامی و پرسیارەمان دێتی دواتە گرێم و لای بەرش بەس سەبارەت بە وەزیری دارایی خۆی و دەسەڵاتی هەیە بۆ نمونە پشکی هەرێم لە سەدا 12 بکاتە چواردە وەکو وەزیر یان ئەم دەسەڵاتی هەیە لە وەزارەتی دارایی بە پێی یاسای ئیدارەی مالی سیر کە مەسەلەی دەسەڵات بوون یان دەسەڵات نەبوون وەزارەتی دارایی دەسەڵاتی کاملی هەیە لە هەموو مەسائلێکی مالی لە عێراق و وەزارەتی دارایی بەرپرسە لە دانانی بودجەی عێراق بە هەموو تەفاسیلەوە من 10 ساڵ لە عێراق بەرپرسی دانانی بودجە بوومە هەموو ساڵ لەسەر ئەو 17% مشکلە هەبووە داوایان دەکرد کە بکرێتە 13%. بەڵام بڕۆ تەماشەی هەموو ئەو موازناتی ساڵی ئەبل لە 2007 تا 2000 با بڵێن نهایەتی 2016 یان بیدایەتی 2017 لە بەغدا بووم بڕۆ تەماشەی هەموو بودجەکان بکە هەمووی 17%. هەرچەند زەختمان لەسەر بووە لە حکوومەت لە ناو حکوومەت زۆر جار لە ئیجتیماعاتی مەجلیسی وزەرا چونکە بودجە بێشەوەی 20 پەرلەمان لە مەجلیسی وزەراش مناقەشە دەکرا زۆر جار داوای 13% دەکرد بەڵام دیسان لەوێش دیفاعمان دەکرد لە 17%. ئێمە بەڕێکی قانونیمان لە دەست بوو ئەوەش ئەو ئیتیفاقەیە کە لە بینی هەرێم و بەغدا هەبووە و بە حەقیقەت ئەمن دەبی ئەوەش ئەو حەقیقەتەش بڵێم هەموو وەزیرە کوردەکان دائیمەن لە ئەنجومەنی وەزیران یەکدەنگ بوونەوە شەڕیان لەسەر قسەی هەرێمی کوردستان دەکرد بە تایبەتی کاک دکتۆر ڕۆژ چونکە ئەو کاتە نایبی ڕئیسی وزەرا بوو لۆ شؤونی اقتصادی و وەزیرەکانی یەکێتی وەزیرەکانی یەکگرتو وەزیرێکی کۆمەڵ کە فترەیەک لە حکوومەت بوو هەموو وەزیرەکانی کورد بەبێ ئیستیسنا شەڕیان لەسەر پشتی هەرێم دەکرد لۆیە دەمانتوانی لە حکوومەت تێیپەڕێنین و بچیتە پەرلەمان. سوپاس دەکەم کاک تۆ دواتە کڕێم وڵای بەرز دکتۆر بەختێر سەبارەت بە پەرلەمانتاران ئێوەکو پەرلەمانتاران دەستەڵاتان چیە دەتوانن شتێک زیاد بکەن یاخود قسەتان لەگەڵ وەزیری دارایی کردبوو کە پشکی هەرێم زیاد بکات؟ بەتەکید ئێمە وەزیری دارایی لەگەڵ ستافەکەیە کە وەکیل وەزیرە و مدەرە عامەکان و هەروەها
لەگەڵ ستافی وەزارەتی تەختیت هاتنە ناو پەرلەمانەوە پێش ئەوەی خوێندنەوەش دەستێکە ئێمە پەڵماکردن یعنی متەسەورەکەم لەو جەلسەیە زۆرتری نوێنەری کورد قسەی کرد یعنی هیچ جەلسەیەک نەبووە کە نوێنەرەکانی کورد بە هەموو فراکسیۆنەکانەوە ئەوەندە مداخەلەیان هەبوو بێ ینی زۆربەی هەموو مداخەلەکانیش تیکرارکردنەوە بوو لەسەر ئەو ناحەقیانەی کە بەرامبەر بە خەڵکی کوردستان کراوە یعنی بۆ نمونە لەم بودجەیە ئەوەی کە کەم کراوەتەوە بۆ لە ساڵ 12.67 هەروەها ئەوەی کە لە سەرەتاوە هات ئەم بودجەیە مستەڵەحاتی نادەستوریتیا بوو وەکو ئەوەی کە بۆ نمونە نەیەوە هەرێمی کوردستان لە مادەی 170 لە مادەی 120 دەستورە بە وازەحی ئەڵێ ئیقلیمی کوردستان لێرە دەیوێت محافەزەکانی باشووری عێراق یان ئەو محافەزەکانی هەرێمی کوردستان شتێکی وانە لە ناو دەستورە ئەمە لە ڕووی دەستوریەوە حتی زۆربەی زۆری لەسەر پارێزگای هەڵەبجە هیچ شتێکی تێدا نەبوو لە کاتێکا پارێزگای هەڵەبجە بەپێی بڕیاری ئەنجومەنی وەزیران لە کۆتایی ساڵی 2013 بە بڕیاری ژمارە 68 یەکێکە لە 19هەمین پارێزگای عێراقە و هەروەها لە مستحقاتی فەلاحین و لەو قەرزە نێودەوڵەتیانەی کە لە عێراق وەرەگرێ لە یابان لە وڵاتەکانی تر ئەمانە هەمووی باسەکرا زۆر بەجددی و شخصی وەزیری مالیەیش یعنی زۆر بە گەشتبینیەوە شتەکانی وەرەگرت ئێمە بۆیە تیکراریشمانە کردەوە بۆ ئەوەی کە ئیسفادە بکەین لەوەی کە زۆر ئەم تەرکیزەکەی لەسەر ئەم خاڵانە خاڵ و مستحقاتی خەڵکی کوردستانن بەڵام بەداخەوە بینیمان کە ئەو بودجەی کە ئەو ملاحەزانەی کە دابوومان هەروەکو خۆی ماوەتەوە و دیسانە و ئەم حکوومەتە نوێیە هەمان ئەو نەفەسەی بەکارهێناوە کە حکوومەتی پێشووتر حکوومەتی عەبادی بەکارهێنا بەداخەوە من پێم وایە ئەم پرۆژە یاسایە نوسخەیەکی دەقاودەقی پرۆژە یاسای ساڵی 2018 ساڵی 2018 پرۆژە یاسای 2018 کە بوو بە یاسای بودجەی 2000 ساڵی 2018 ئەم پرۆژە یاسایە ئەوەندەی ئەیویست لە ڕێگەیەوە سزای خەڵکی کوردستانی پێ بدرێت لەلایەن عەبادیەوە بەنیوهێندە ئەوە نەبوو کە پرۆژە یاسایەک بێ بۆ خەڵکی کوردستان نووسرابێتەوە باشە ئەو کاتانە پرۆژە یاساکە کەوتو بۆ دوای مەسلەی ڕیفراندۆمەوە علاقاتی هەرێمی کوردستان بە تەواوەتی تێکچوو بوو ئێمە لە زۆربەی لەم جەولەیە باسی ئەومان کرد یعنی بەڕاستی ناکرێ وەزعی سیاسی دوای ڕیفراندۆم و هی ساڵی کۆتایەکانی ساڵی 2007 و 2010 وەکو ئێستا لێک بدرێتەوە بۆ ئێستا کورد بە قورساییەوە دابەزیوە لە بەغا ئێستا وەزیری دارایی کوردە تەمان هەر سەرۆ کۆماریش کوردە بەڵام ئەویش کەسێکی اقتصادیە کە نزیکە لەو بارەوە اینجا سەرۆک وەزیرانی عێراق کە عادل عەبدولمەجیدێکە لە دۆستە نزیکەکانی کورد پێم وایە لەوانەی کە ماون ئەو لە هەمویان نزیکترە لە کورد ڕاستە ئەویش محکومە بە گوشاری شیعە و سونە و لایەنەکانی تر بەڵام لە هەمان کاتە بەشی خۆی قورسایی هەیە دەتوانێت تەسیرات دروست بکە باش بەزی وەکو پەرلەمانتەرن توان چی بکە ئێمە وەکو پەرلەمانتار وەکو وتم دوو ماڵە ئەم پرۆژە یاسایە تقریبان دوو ماڵە بێ کە نەمانێش خوێندنەوەی یەکەمی بۆ بکرێت بەو ئومێدەی کە بگەینە حەلێک بەڵام زیاتر لای ئێمەوە من لێت نەشارمەوە وەکو نوێنەرانی کورکە وامان لێ کرد کە خوێندنەوەی یەکەمی بۆ نەکرایەوە و یەکەم جەرسە کە هاتبووە ناو پەرلەمانەوە تەواو یعنی جەلسەیەک بوو پڕ لە کێشە و هاوار و ئەوانە بۆ ئەوەی کە یعنی هەر بە هەڕەشەکردن لە سەرۆکی پەرلەمان کە ئەمە هەر قابلی خوێندنەوە نییە لە دوجارە کە ئەو لیژنەیە دروست کرا و بینیمان سەرۆکی لیژنەکە وەزیری مالیەیە و وەزارەتی مالیە دەسەڵاتی زۆری فراوانی هەیە لە دەستکاریکردنی بودجە ڕاستە با لە بیرمان نەچێت ئەم پرۆژە یاسایە هی ستافەکەی عەبادیە کە ئامادەکراوە هی ئەم ستافەی عادل عەبدولمەجید نییە یعنی بەڕێز دکتۆر فازیل دەزانێت کە خۆی بریکاری وەزیر بووە 10 ساڵ لە بەغا بووە لە 15ەوە مەراحیلی ئامادەکردنی بورجە دەست پێ ئەکا هی ستافی پێشووترە بەڵام ئەمە ناکاتە ئەوەی کە ئەم ستافەدەسەوەستان بڵێن بەشێکی یعنی خۆ ناکرێ هەمووشی بخێنە سەر وەزیری دارایی بەڵام بەتەئکید ئەگەر وەزیری دارایی لە مەسلەی بودجە و لە مەسلەی یان ئەندامانی لیژنەی مالیە لە پەرلەمان ئەگەر ئەمانە مەسئول نەبن کێ مەسئولە کەسمە یعنی بەڵام ئەبێ ئەوەش بزانین ئەم مەوزوعانە بەڕێی من پەیوەندی بە
پەرتەوکردنی علااقاتی سیاسی باشە بەس پێش ناوبڕێکمانەیە زۆر بە کورتیانی پێ دوایە زیادکردن ینی ئێوە پەرلەمانتەر ناتوان بودجە زیادکردن دەبێت لە حکوومەتە زیاد بکەن نەک ئێمە ناتوانین یعنی هیچ کوتلەیەکی تریش بۆ نمونە ئێستا ئەندام پەرلەمانەکانی پارێزگای بەسڕە ئەڵێن ئێمە دەناین بەم بودجەیە هیچ شتێک ناتوانن کە خوێندنەوەی یەکەمی بۆ کرا دووش دەتوانرێت لەو پرۆژە یاسایە بکرێت یەکەمیانەوەی مناقلەی تیا بکرێت گواستنەوە بڵێ لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر وەکوەوەی کە ئەم 400 ملیاریان کردووە دووەمیانەوەیە کە کەم بکرێتەوە خۆ ئێمە بەشەکەی خۆمان حەقمان خوراوە قابلێ لەوەش زیاتر کەم بکرێتەوە لەبەرەوە ئیسفادەی نەماوە لە ڕاستیە من دوێنێش بە برادرانم بوو و زۆر تەکیدم کردەوە چوونە ژوورەوەی ئێمە و نەچۆ ژوورەوەی ئێمە یان مناقەشەکردن و کۆمەڵە شتی تری لەو بابەتە شتی سەطحیە شتی جەوهەری لێ ناگۆڕێ هەر ئەو ناتوانین بایکۆتکەین و دەرنەڕێین بەڵێ بینێرانی بەرز ناوبڕێکی کورت و دواتە دەگەڕێنەوە هەولێر لای دکتۆر فازڵ نەبی لەگەڵمان بێنەوە. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام. تۆپ ئارت. دنیا دیکۆر بۆ کەوانتەر و تەختەی ئەرزی. لە دنیا دیکۆر ئامادەین بۆ دروستکردنی کەوانتەر و دانانی تەختەی ئەرزی بە باشترین کوالیتی و نرخی گونجاو. دروستکردنی کەوانتەر بە خواستی خۆتان بە کەرەستەی MDF و HDF و HPL و R-Click و داری سروشتی و باڵۆن پرێس. هەروەها دروستکردنی کەوانتەری تاقیگە و WC و کابینات با کەرەستەی کۆمپاکت لامینات کە دژە بەکتریا و دژە ئاو و دژە ئەسیدا. بۆ دڵنیابوون لە کوالیتی و نرخی گونجاو تەنها دنیا دیکۆر هەڵبژێرە. دنیا دیکۆر. فانسینێت خێراترین هێڵی ئینتەرنێت بە داوەلۆندی بێسنوور ئێستا لە خزمەت کڕیاراندایە. فانسینێت جۆرەها کارتی پڕکردنەوەی بۆ ئامادەکردوون کە سەرجەمیان داوەلۆندیان بێسنوورە بۆ ماڵ و شوێنە گشتیەکان. کارتی 9000 دیناری بۆ ماوەی 1 هەفتە، کارتی 7000 دیناری بۆ ماوەی 15 ڕۆژ، کارتی 30000 دیناری بۆ ماوەی مانگێک، کارتی 40000 دیناری بۆ ماوەی مانگێک و بە خێرایی زیاتر کە تایبەتە بە یاری ئۆنلاین. هێڵی فانسینێت لە ڕێگەی ئامێرێکی تایبەت کە لە سەرباندا دەنرێت وەردەگیرێت و لە ڕێگەی گەێنەرێک بۆ ئامێری بڵاوکردنەوە لە ناو ماڵەکەت یان شوێنی کارەکەت کاری پێدەکرێت. ژمارەی تەلەفۆن 070 224 75 74 یان 050 194 36 37. فانسینێت. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام. تۆپ ئارت. جارێکتر سڵاوتان لەبێت بینێرانی بەڕێز. کاک دکتۆر فازڵ لەگەر بڕێن و لای بەڕێز سەبارەت بەوەی کە ئێستا هیچ دەرفەتێک ماوە بەوەی کە پشکی هەرێم زیاد بکرێ چی لەلایەن پەرلەمانتاران چی لەلایەن سەرۆک کۆمار وەزیری دارایی لەلایەن حکوومەتی هەرێمەوە بەوەی کە پشکی هەرێم زیاد بکرێت؟ بەداخەوە تاالەما هەروەکو کاک دکتۆر بەختیار باسی کرد تاالەما خوێندنەوەی یەکەمی لۆ کرا ئیتر پرۆسەی خۆی وەرگرت یانی بودجە لۆی حکوومەت ناتوانانی هیچ بکات حکوومەت لۆی گەڕایەوە بودجەکە و هیچی نەکرد لۆی و هەروەها پەرلەمانیش هەروەکو دیسان کاک دکتۆر بەختیار باسی کرد بە جۆرەی دەستور بەداخەوە پەرلەمان ناتوانانی هیچ شتێک زیاد بکات حەقی زیادکردنی نییە تەنها حەقی کەمکردنەوە حەقی مناقەلاتی هەیە و مناقەلاتیش لە بودجەی گشتی عێراقەوە لە بودجەی کوردستان ئیشێکی زۆر زەحمەتە چونکە ئەوانی تریش قبول ناکەن مەبالغ لێیان کەم بیتەوە بێتە سەر کوردستان. ئەوە بەنسبەت پەرلەمان بەنسبەت سەرۆکی کۆمار بەداخەوە سەرۆکی کۆمار تەنها دەیتوانی لە کاتی گەڕانەوەی بودجە لۆ حکوومەت علاقاتی تایبەتی خۆی لەگەڵ حکوومەت بەکاربینی و تەنسیق بکات لەگە حکوومەت لەوەی کە ئیعادەی نەزەر بە بودجەی کوردستان بکرێتەوە. بەڵام ئێستا بەڕێز سەرۆکی کۆماریشی چی پێ ناکرێت لەبەرەوەی بە گوێرەی ینی دەستور کە بووە قانون لە پەرلەمان و چووە لای سەرۆک کۆمار حتا ئەگە سەرۆک کۆمار بیشی گەڕینیتەوە مسادقەی لەسەر نەکات ئەگەر پەرلەمان جارێکی تر گەڕاندەوە لە ماوەی 2 هەفتە پرۆژەکە اعتیبار دەکرێت مسادق و دەڕوات کەواتە بەداخەوە دیسان دەڵێمەوە بەداخەوە هەموو ڕێگایەکان لە بەردەممان ئێستا بەڕاستی بەستراون ناتوانین هیچ بکەین حکوومەت یارێبی کوردستانیش ئللا لە حالەتێک طبعاً ئەوش دەبی حالەتێکی زۆر ئیستیسنایی بی
کە حکوومەتی هەرێمی کوردستان یان با بڵێن سەرکردایەتی سیاسی کوردستان زەختێکی زۆر بەهێز لە بەغدا بکات لەسەر مەسەلەی بودجە و تەنها یەک مبرر هەیە کە جارێکی تر ئەو بودجێ و حکوومەتی عێراق چاوپێخشانەوەی پێدا بکا سەر لە نوێ ئەویش مەسەلەی هاتنە خوارەوەی نرخی نەوتە لەبەر ئەوەی نرخی نەوت هەروەکو دیتمان ئەوڕۆ لە خوار $55 ئەوە برند تەبان لە خوار $55 واتە نرخی نەوتی عێراقی بە حدودی $46 کوا دەفرۆشرێت فێحین نرخی نەوت لە بودجەکە $56 خەمرێنراوە ئەوە کارەساتێکی گەورە لە حکوومەتی عێراقیش دروست دەکات نەتەنها لە حکوومەتی کوردستان تەنها ئەگەر لە ڕێگای ئەو مبررەوە بتوان دەرێت جارێکی تر وەکو حکوومەت یان زەختێک لە حکوومەتی عێراقی بکرێت کە داوای بودجە بکەنەوە بڵێن کاکە و بودجێ بەو شکلە بووە سەر لە نوێ بودجەیەکی نوێ دابنێنەوە ئینجا لەوێ مەحاولە بکرێت کە هیچ غەدرێک لە کورد نەکرێ ئەوە تەنها ڕێگامانە کە بتوانین ئیشی لەسەر بکەین بەحقەت ئەگەر وانەکەین ئەمن پێشبینی ئەمن پێشبینی دەکەم کە حکوومەتی داهاتووی کوردستان لە ساڵی 2019 ئەگەر نرخی نەوت بەو شکلەبی کە ئێستا تووشی قەیرانێکی دارایی تر دەبینەوە کە ممکنە سەختتربی لە وەزعی پێشووترمان بەڵێ بەس ئێستا حکوومەتی عێراقی بەپێی یاسا دەتوانێت جارێکی تر پرۆژە یاساکە لە پەرلەمان بکشێنێتەوە بیباتەوە لەوێت گۆڕانکاری تیا بکرێت بە جۆرە یاسا نا تازە زەحمەتە چونکە ئەوەی یەکەمی لۆکرایە بەڵام ئەوڕۆ لە عێراق ئەزانی مەجال ینی یاساش لە مەسائل یاساییش مەجال هەیە و مبەڕەکە زۆر گەورەیە ئەو مبەڕەی کە حکوومەتی عێراق داوای بکات زۆر گەورەیە چونکە نرخی نەوت فەرقێکی یەکجار زۆری هەیە ئەگەر نرخی نەوتی عێراقی $46 وایە ئێمە جاران لە بودجە $40 دادەنا ئەزانی ئێستا نرخی نەوتی عێراقی $46 ئێستا حالیان بە $56 لە بودجەدا درایە بزانە کارەساتێکی گەورەیە ئەوە دەبێت پەرلەمان خۆشی تەقبولی ئەوە نەکا بەڵام حکوومەت لەسەر ئەو مبەڕە گەورەیە دەبێت داوای بودجە بکاتەوە و داوای بنیاد نانەوەی بودجە سەر لە نوێ بکاتەوە بە شکلێکی تر و وەکو ئەو ساڵانەی پێشووتر کە ئێمە بودجەمان دروست دەکرد لە عێراق و ئامادەمان دەکرد بە هەمان شکل دابڕێژرێتەوە ئەوە تەنها ڕێگایە لە بەردەممان ڕاستە ڕێگایە کە زۆر قانونی نییە بەڵام مبەڕێڕەکە مبەڕێکی گەورەیە کە دەتواندرێ اعتیماد بکرێتە سەری بەس کاکی تۆر سەبارەت بەنیەتی حکوومەتی هەرێم بەشێک لە پەرلەمانتارانی کورد باز لەوە دەکەن لە بەغداد ئەندامان لیژنەدارێکی حکوومەتی هەرێمیەتی پابەندبوونی بە یاساکەنی دەیەوێت وەکو ساڵی ڕابردوو بۆ نمونە 370 ملیارە کە بەردەوام بێت خۆی نەوت بفرۆشێت ئەم منیەتە لایەن حکوومەتی هەرێمەوە هەیە وەکۆی کە نێوێ لەگەڵ عێراق ڕێک بکەوێت نەخێر چونکە ئەوەی کە ئێمە گوێمان لێبوو لە بەڕێ سەرۆکی ئەنجومەنی وەزیران کاک نێچیروان بە حەقات و حتا نوێنەرانی کە لەو لیژنەیە ئامادە بوون بەندی خۆیان بە قانونی بودجە ڕاگەیاند و لە وەسایلی ئیعلامیش ئەگەر هاتوو بودجەکە بگەڕێتەوە سەر 70% و بەو جوێرەیەبی کە ئێمە باسمان کرد ینی تعدیل بکرێتەوە بەو جوێرەی کە ئێمە باسمان کرد بەڵام ئەگەر بودجەکە بەو شکلەی ئێستابی و بەو شکلی ئێستا ببیتە 40%ش حکوومەتی هەرێمی کوردستان ناتوانانی پابندی پێوە لەبەرەوەی مەشاکلی تری لۆ دروست دەکات ئەوە لەلایەک لەلایەکی تر ئەگەر حکوومەتی هەرێمی کوردستان فکر لەوە بکاتەوە کە 370 مستەمر بی و خۆی نەوتی خۆی بفرۆشیت بەداخەوە لەگەڵ هاتنە خوارەوەی نرخی نەوت حکوومەتی هەرێمی کوردستان ئەو 370 ملیارش دادی نادات کە دێت ئەنجا ئەو 370 ملیارش طبعا هیچ با بڵێن ئەوەی قانونی نییە ممکنە لە هەر لەحظەیەک مەشاکلی تێبکەوی چونکە تو دایمەن لەگە بەغدا بەڕای من دەبی بە تەواوی ئیشەکانی خۆت ببەستەوە ینی زەبتی بکە ئیشەکانی خۆت قانونیان چونکە ئەگەر ینی شتێکی قانونی بە قووەت لە دەستت نەبی ئەوان زۆر بە ئاسانی زوڵمت لێ دەکەن وەکو ئەو زوڵمە وازیحانەی کە ئێستا لە خەڵکی کوردستان و لە حکوومەتی هەرێمی کوردستانی دەکەن سپاس دەکەم دواتە گەرم و لای بەڕێز دکتۆر بەختیار سەبارەت بۆی کە من لێدوانێکی پەرلەمانتارێکی بخوێند و باز لەوە دەکەکەوە وەکو فراکسیۆنی کوردیەکان بەنیاز نامەیە گاراسی حکوومەتی هەرێم بکەن بۆی کە پابند بێت ئێوە پێتان وایە حکوومەتی هەرێم نێتێکەیە بۆ پابند نەبوو خۆی لە ڕاستیە بێ ئێمە بزانین کە ئەم ساڵ هەر مۆزوعی بودجەکە و مەسلەی دابەزینی نرخی نەوت و ئەم جۆرەشتانە ئیسtisnایی نیە ئەمەی هەرێمی کوردستانیش ئیسtisnایە ئێستا حکوومەتی هەرێم ئەتوانم بڵێم حکوومەتێکی کاربەڕێکەرە لە هەرێمی کوردستان
کە لە چاوەڕوانی حکوومەتێکی ترایە و ئەو حکوومەتەی تر حکوومەتە تازەکە لە ساڵی ئایندا تعامل لەگەڵ بەغایە ئەکا لە هەموو سێکتەرەکانە من زمنی ها سێکتەری بودجە و ئالێتی ئەم حکوومەتە چۆنە بێت چۆن نابێت چۆن بەشداریەکە و بەرنامەی چۆنە استراتیژی تازەی چۆنە دەوێت ڕوویایەکی تازە پیشانی بەغابە ئەمە لە ڕاستی ئێمە ناتوانین پێشوەخێ ئەوە بکەین بەڵام ئەوەی کە ئێمە داوایەکەین ئەوەیە هەر حکوومەتێ بێ ئەم یان با بڵین درێژە پێدەری ئەم سیاسەتی حکوومەتە بێ لە مەسلەی نەوت و لە مەسلەی علاقاتی دیبلۆماسی و سیاسیە لەگەڵ و ئیداریە لەگەڵ بەغایە زۆر زۆر مهمە مەسلەی بودجە چارەسەر بکە یعنی مەسلەی حکوومەتێری مامەدەی نیشانداوە بۆی لەگەڵ بەغداد ڕێککەوت بە فەرمی ئەو بێ وتراوە ئێمە ئەگە سێری بگەین حکوومەتی یاریێم پێکاتەیەکە لەو هێزانێکە لە کوردستانە هەن لە یەکەمیانەوە کە پارتی دیموکراتی کوردستانە دواتری یەکێتی نیشتیمانی کوردستان و هێزەکانی تر ئەمانە کە دەچنە ناو حکوومەتەکەوە سیرەکەین هەمویان لە بەغا و تەواجودیان هەیە هەمویان کاریگەریکی قورسیان هەیە هەمویان وەکو پێشووتر نییە یعنی ئێستا حکوومەتی عەبادی یەک وەزیری پارتیتیانە بوو زۆربەی ئەوەی کە کاگوتۆر خۆشی کە بریکاری وەزیر بوو لە کۆتایە لەوێنەما یعنی ئێستا فەرقی هەیە لەو کاتە ئێخۆ هەر پارتی ئەم حکوومەتی هەرێمە دروستەکە کەواتە نابێتە ناقوزێک هەبێ لەم سیاسەتەدا بۆ لە ناو حکوومەتی عێراقیە تەواجد هەبێ بەڵام لە ئەبێ بەرنامەی حکوومەتی هەرێمیش هەوڵ بدات چارەسەری کێشەکان کات چکە لە ڕاستیە کێشەی بودجە کێشەی ئەمنی کێشەی ناوچە کێشە لە سەرەکان کەرکووک ئەمانە هەمووی لە ئەسڵا کێشەی سیاسی حکوومەتی هەرێمی کوردستانیش ئەگەر بیەوێ لە پێشابێ کێشە سیاسیەکان هەکە من پێم وایە ئەبێ بەرەو ئەوە بچێت چکە حکوومەتی هەرێم بەم وەزعی کە هەیە یعنی بۆ دابینکردنی پێداویستی خەڵک تا ئێستا هەر نیوە موچە و ئەو شتانە ئینەکە کە وعدی شیاوە زۆربەی حیزبەکان کە بەشداریان نەمەڵ بژار ناکردووە ئەیانەیەم حکوومەتە دروستکەنی کەم حیزب نییە باسی موچەی نەکردبێ کاندید نییە لەم کوردستانەیە باسی وعدی نابێ بە چارەسەرکردنی کێشەی بە کورتی لەگەڵ بەغدا ئێستا و پارتیە بە تەنیا خودیەکێتیش لە مەسلەی نەوت ینی مامەڵە دەکات ئەندێک بۆ نمونە باز دۆ کە پارتە سەڵاتدارەکان نانەوێت بە دیاریکراوی باسی ناوی پارتیش دێنرێت کە بۆ ناوێت نەوت تەسلیم بەغدا بکرێ ئەوە مۆزوعی نەویسن و ئەوانە نییە من پێت ئەوەی کە بەلای منەوە مهمە سیاسەتی نەوتی لە هەرێمی کوردستاندا کە وەزارەتی سامانە سروشتیەکان بوو لە چەند ساڵی ڕابردوودا ئەم سیاسەتە بوو کە ئێستا بینیومان باشە ئەمەی کە ئێستا بینیومانە ئەمەیە نازام تۆ ئەگەر موچەخۆری تۆ ئێستا موچەی ما هەموو ماڵەکانی ساڵی 2010 وەرگرتووە موچەخۆرنی بەڵام پێت باشە تۆ لە خێزانەکەی خۆتا جەنابەت برایەکرد کەسێکت موچەخۆر بێ وایە لە ساڵی 2010 هەموو موچەکانی ماڵی 12 وەرگرتووە بەنیوە موچەیش وەری نەگرتووە سێ موچە ماوە بەنیوە موچەیش کەواتە ئایا ئەم سیاسەتە ئەگەر خەڵک لی ڕازی ئەگەرەمون بە باقی چێکە بۆ نمونە بەڕێز کاک مەسرور بارزانی کە ئەبێتە سەرۆکی حکوومەت ئایا بە هەمان سیاسەتەوە دەڕواتەوە ئەمە شتێکە من ڕازی وەک خۆت سیاست نەخێر لێ ڕازی نیم لەبەرەوەی ئەگەر موچەی خەڵک بدرایە بە تەکید لێ بەڵام ئەم شتە من یەک قەناعەتم وایە هەر بە تەنها هەرێمی کوردستان بەشێکی کێشەکە نییە عێراقیش خۆی بۆ خۆی ئەبێ ئەوەش بزانین لە بەغایش عەقڵێتی شۆڤینی بوونی هەیە عەقڵێتێک ئەوە تا ئێستا باسمان کرد لە ناو پرۆژە یاسای بودجەیە باسی هەرێمی کوردستان نایانەوێ باسی هەرێمی کوردستان کەن لە کاتێکا لە ناو دەستورە ئەڵێ ئیقلیمی کوردستان لە ناو پرۆژە یاسای بودجەیە بەبێ ئەوەی سەنەدێکی قانونیان هەبێ دێن لە ساحەوەی هەرێمی کوردستانەکەن بەس لە سا 12 غەدر لە پارەی جوتیارەکەن مەسەلەی هەڵەبجە زۆر سێکتەری تر هەیە کەواتە هەر بە تەنها هەرێمی کوردستان نییە و سیاسەتی هەرێمی کوردستان نییە کە ئێمە سوپاس دەکەم با بڵین گەشتوین بەمە بەڵکو و بەغایشە کە دەیەوێ هەرێمی کوردستانیش بچوو سوپاس دەکەم کاک دکتۆر دیارە بەڕێز ئیلتیسامێکی ترت هەیە سوپاس دەکەین کە تاکو ئێستا لەگەڵمان بووی کاک دکتۆر ئەگەر بگەڕێمەوە لای بەڕێز سەبارەت بە مەسەلەی نەوت پێ دوای هەرێم نەوتەکەی تەسلیم کا باشتریا وەکو خۆی بمێنێتەوە ئەم سیاسەتی نەوتە ئەگەر حکوومەتی عێراق بودجەکە چاک بکاتەوە وەکو ئەوانەی کە لە ساڵانی 2010 و 11 و 12 و 13 إلى آخره هەبوو بە هەمان نصوصی پێشووتر و بە هەمان شکل بەڵێ من پێم باشە کە حکوومەتی هەرێمی کوردستان اتفاق بکات لەگەڵ حکوومەتی بەغدا
لەسەری و ئەوە نەک تەنها من پێم باشە هەروەکو بە جەنابتم گوت بەڕێ سەرۆکی حکوومەتی یاریمی کوردستانیش ئەعلانی کرد کە پابەند دەبن بەڵام بە شەرتێک بودجە وەکو ساڵانی پێشووتر لێ بکرێتەوە ینی 17% بی و ئەو مەسائلانەی کە باسم کرد چاک بکرێتەوە لۆی ئەگەر بودجەی کوردستان گەیشتە بەو حسابەی کە من کردومە تەبان لەناو ئەو بودجەی عێراق دەگاتە 15 تریلیۆن و 600 و قسوور ملیارێک ئەگەر بودجەی کوردستان گەیشتە 15 تریلیۆن و 600 ملیار حکوومەت یاریمی کوردستان بە سوپاسەوە طبعاً اتفاق لەگەڵ بەغدا دەکاتە من لەوە متاکیدم و ئەگەر هاتو ئەوە نەکرێت بە حقیقەت ئەمن ئێستا داوام لە سەرکردایی سیاسی کوردستانە ینی و لە حکوومەت یاریمی کوردستانە لەبەرەوەی ئەگەر نەوت بەو شکلە بڕوات حقیقەتەن لە ساڵی داهاتوو حکوومەتی نوێ تووشی قەیرانێکی تری دارایی قورستر دەبیتەوە لەوەی کە هەیە لۆیە پێم باشە بە هەر جۆرەکەبی زەختێک لە بەغدا بکرێ و ئەو شتانە چاک بکرێنەوە ئیتیفاق لەگە بەغدا بکرێت چونکە بەغدا بمانەوێ نەمانەوێ عێراق هەروەکوتم دەوڵەتە و سیادەی هەیە و دەتوانی هەموو ئەو ئەجزانەی کە هەیەی لە ڕێگای تر پڕی بکاتەوە وەکو ساڵانی پێشووتر بۆ ساڵانی پێشووتریش من چەند جارێ ئەلانم کردی ئێمە لە بیدایەتی ساڵی 2016 نەوتمان بە 21 دۆلار فرۆشتیە بەڵام عێراق لەبەرەوەی دەوڵەت بۆ ئەیتوانی قەرز بکات ئەیتوانی یەدەکی بانکی ناوەندی بەکاربینی دەیتوانی عجزەکانی خۆی پڕکاتەوە لۆیە بەڕێی من پێم باشە کە حکوومەت یاریمی کوردستان بە زووترین کات لەسەر ئەو بودجەیە نەخێر ئەگەر بودجەکە وابی بن پێم باش نییە مطلقاً حکوومەت یاریمی کوردستان لەگەڵ بەغدا اتفاق بکات ئەگەر بودجەکە بەو شکلە بڕوات بەڵام ئەگەر بودجەکە چا بکرێتەوە بەڵێ من زۆر پێم باشە کە حکوومەت یاریمی کوردستان اتفاق بکات لەوەی سبەی ڕۆژێ ئەگەر تووشی قەیرانیش بوو لەگەڵ عێراق بەیەکەوە دەتوان لە ڕێگای قەرزەکانەوە ئەو قەیرانە ئەو عەجزانەی کە تووشە بن پڕی بکەنەوە و قەیرانەکە تێپەڕین بەڵێ بەس کاکتۆر سەبارەت بەوەی کە بەڕێزت وتت خیبرەتانەیە لە بواری دارایی و 10 ساڵ بریکاری وەزارەتی دارایی بوونەنی پێشبینی دەکەیت کە دۆخی دارایی هەرێم بەرەو خراپتر بوون بەرەو خراپ بچێت ئەگەر مەسەل نرخی نەوت بەم شێوەیە بێت ینی ناتوانڕێ کێشەی موچەی فەرمانبەران و ئەو قەرزانەی کە لە سەرەتی بیداتەوە بەحقیقت تۆزە گرانە لۆیان چونکە مەسەلەی ئەتوزانی ئیراداتی حکوومەت یاریمی کوردستان وەکو ئیراداتی بەغدا زیاتر لە 90% لۆسەری اعتیمادی لەسەر نەوتە طبعاً ئەگەر نرخی نەوت هاتە خوارەوە بە تەکید ینی با بڵێن زەربەیەکی گەورە دەبی لە حکوومەت یاریمی کوردستان و لە حکوومەتی عێراقیش طبعاً بەڵام حکوومەت یاریمی کوردستان کە لە حدودی 370 تا 375,000 بەرمیل ئەگەر ینی بە معدل تەصدیر بکات دەبینین تووشی دیسان تووشی عەجز دەبێت چونکە لە مانگەکانی پێشووتر تۆ دەبێ مقارنەی بکەی لە مانگەکانی پێشووتر تقریبا نەوت لە هەندێک مانگ نزیکی 80 دلار بوو بۆ 80 دلار ئەزانی و حکوومەت هەرێمی کوردستان بە هەمان معدلی نەوتی دەفرۆشت 370 کەشی لۆ دەهات ئەنجا بە زۆر دەیتوانی کە موچەی خەڵک بەو شکلە بدات و هەندێک مەسروفاتی اعتیادی بکات حتى مصروفاتی استثماری تقریبا شتێکی زۆر کەم ینی نسبەی زۆر کەم لە مەسروفاتی استثماری کراوە لۆی ئەگەر فعلا ئەگەر نرخی نەوت ئەنجا لە 80 دلارەوە هاتبیتە 54 دلار و چەند سنتێک وەکو کاوڕۆ ئیعلان کرا برێنت کەواتە ممکنە نرخی نەوتی کوردستان بە 40 دلار بفرۆشرێت مەسەلەن ئەنجا ئەگەر وابیت بە تاکید بمانەوێ نەمانەوێت تەسیرێکی زۆر سەلبی گەورە لەسەر اقتصادی هەرێمی کوردستان دەکات و حکوومەت هەرێمی کوردستان ممکنە تووشی مەشاکل ببیت ئەگەر نرخی نەوت بەو شکلە بیت بەو شکلەی کە ئێستا بەڵام ئەگەر نرخی نەوت بەرز ببیتەوە نا ئەو کاتە حکوومەت هەرێمی کوردستان ئەگەر هاتو ئەو 370 ملیارەشی لە بەغداوە لۆ بێت دەتوانی ینی مشوری خۆی بخوات و موچەی خەڵک بدات و مەسروفاتی پێویست بکات بەڵێ کاکتۆر کاتمان کەمەوە چەند پرسیارێکتر ئەگەر بە کورتی وەڵامان دەیت و سوپاس دەکەین سەبارەت بەو 370 ملیارە ینی پێ دوایە یاسا زەمانەتی هەیە بەردەوام بێ بۆ 2019 ئەم 370 ملیارێک لە بەغدا دێت من لە مانجی 4 و 5 و ئەوانە کە دایمەن مشکلەی تێدەکەوت پێتانم گۆت دایمەن زەمانەتی هەیە تا 12 2018 من ئەتوانم ئەو قسە بکەم بڵێم زەمانەتی هەیە تا 12 2018 و فعلا زەمانەتیشی هەبوو بەڵام لە 2019 چۆن دەبێ و ئیتیفاقێکی تری چۆن دەکرێت
ئەوە مۆزوعاکی ترە. بەڵێ لەسەر مەسلەی پرسینەوت کاتی خۆی کە بەڕێزت بریکاری وەزارەتی دارایی عێراق بووی لەگەڵ ئەم شێوازەی ناردەرەوەی نەوتی هەرێمی کوردستان بووی وەکو سیاسەتی نەوتی؟ والله نامەوێت ئێستا باسی بکەمەوە گەر بگەڕێنەوە سەر تەسریحاتی من ئەتوانن ببینن ممکنە هەندێک اختلاف هەبوو بی لە بینمان بەڵام بەداخەوەی کە ڕوویدا ئیتر ڕوویدا ئێستا پێویست بەوە دەکات کە ئێمە لەمە دووە چی بکەین ینی دایمەن زۆر بە دوای ئەو شتانەی کە تێپەڕی نەچین تەماشەی پێش و خۆمان بکەین بەڵام کە تەماشەی پێش و خۆمان دەکەین نابیت تەنها فقط تەماشەی پێشی مەترێک پێشی خۆمان بکەین دەبێت زۆر دوور بین لە کاتێک کە تەماشەی پێشی خۆمان دەکەین. بەڵێ بەس سەبارەت بە عادل عەبدولمەهدی کە پێشتر باز دەکرا زۆر دۆستی کوردە ینی بۆچی لە مەسەلەی بودجەکە نەتوانراوە پشکی هەرێم زیاد بکرێ یاخود وەزیری داراییش کە کوردە ینی ئەگەر دۆستی کورد بێ و کارەکەی چێ کە ئەم ڕەبوجەیە زیاد نەکرد؟ ئەمن بە حەقیقات دکتۆر عادل عەبدولمەهدی لە نزیکەوە دەناسم ڕاستە دۆستی کوردە ڕاستە هەندێک برادەریش دەڕێن ممکنە زغوتاتی جیهاتی تری لەسەر بەڵام ئەوە معنای ئەوە نییە من خۆم گلەیم لە حکوومەتی نوێی عێراقەیە حەقیقەتەن چونکە ئەیانتوانی زۆر شت چاک بکەن ئەگەر هەمووش چاک نەکەن بەڵام دەیانتوانی زیاتر لە 80 لە سەتی ملاحەزاتی کە حکوومەتی هەرێمی کوردستان دایتێوان دەیانتوانی چاکی بکەن و دەیانتوانی جارێ هەندێک مەسائلی ئەغڵاتی قانونی ئەوە هیچ دەبایە هەر هەمووی چاپکەنەوەی کە من باسم کرد چکەوە حتا ئەگەر لە بەغداش گلەیت لێ بکەنە تو دەڵی کاکە عەبادی مخالەفای قانونی کردی هەندێک شتی کە ڕەبتی نییە بە کوردستانەوە لەیانی بڕیا هەندێشت کە دەبایە لە نەفقاتی احتیادی بهینایتە نەفقات سیادیانە تو مبرراتت هەیە ئەتو ڕئیسی وزەرای ئەتو وەزیری ئەتو حکوومەت کاتێک کە مبرراتی هەبوو دەبێشت چاوکات نابێ لەسەر شتە غەڵەتەکەی تیر بڕوات لە خۆی بترسێ لە بەرەوەینەوە فلان نەقدم لێ بگریا فلان انتقادم بکە نەخێر شتیوان نییە بۆیە من لۆ خۆم حەقیقەتەن بەڕەغمی ئەوەی خۆشم برادەرایەتیم لەگەر بەڕێزیان هەیە بەڵام گلەیم هەیە دەبوایە بودجەی هەرێمی کوردستان چاک بکاتەوە و ئەوەی کە هەرێمی کوردستان داوای کردی حەزەکەم بزانی ینی ئەو نووسراوەی کە لە حکوومەتی هەرێمی کوردستانەوە چۆلویان هەمووی دەستوری و قانونیە ینی مبرراتی دەستوری و قانونیشی لەگەیە. بەڵێ زۆر بە کورتی کەمتر لە خولەکێکمان ماوە سەبارەت بەوەی کە بەڕێزت پێشبینی دەکەی حکوومەت هەرێم پابەند بێ و لەگەڵ عێراق ڕێ بکەوە لەسەر مەسەلەی بودجە بەم شێوەیە ئەگەر بەم شێوە بمێنێتەوە یاخود وەکو ساڵانی ڕابردوو هەرێم لەگەڵ عێراق لەسەر مەسەلەی بودجاریم و عێراق ناگەنە ئەنجام. نا ئەگەر بودجەکە بەو شێوەیە بی ئەمن داوا لە حکوومەت هەرێمی کوردستان دەکەم بە هیچ شێوەک پابەند نەبی پێی بەڵکو ڕەفزی بکە ڕەفزێکی قاتع چونکە ناکرێت ئەو هەموو غەدرێت لێ بکرێ و پابەند بی پێی دومیش ئەگەر پابەند بووی پێی تووشی قەیرانی دارایی گەورە دەبی لۆیە من لەگەڵ ئەوە نیم ئەگەر بودجەکە بەو شکلە بی حکوومەتی هەرێمی کوردستان پابەند بی بەڵێ ئەگەر بودجەکە چا بکرێتەوە بە شێوەیەکی قانونی و دەستوری وەکو ئەوەی ساڵانی پێشووتر کە باسم کرد بەڵێ ئەو کات من داوا لە حکوومەتی هەرێمی کوردستان دەکەم کە پابەند بی بەڵام ئەوەی کە ئێستا هەیە نەخێر غەدرێکی زۆر گەورەیە لە حکوومەتی هەرێمی کوردستان و لە کوردستان دەکرێت بە هیچ شێوەیەک حکوومەتی هەرێمی کوردستان ناتوانانی پابەند بپێ. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێز دکتۆر فازڵ نەبی بریکاری پێشووی وەزارەتی دارایی عێراق کە لە هەولێرەوە لەگەڵ ماوەی سوپاس بۆ بەڕێستان سوپاس بۆ میێرانی بەڕێز سوپاس بۆ هاوکارانم تا بەرنامێکی دیکە خواتان لەگەڵ.